ئەو کودەتایەی کە لەناو پێشمەرگەدا کرا و چەندین کەسی لەناو سەرکردایەتیدا سڕ کرد، یەکەمین چەخماخەی شەڕی کوردکوژی و براکوژی بوو. مام جەلال لە کتێبی دیداری تەمەندا دەڵێت، ڕێککەوتننامەکەی مەلا مستەفا لە دە ی شوباتی ساڵی 1964 هیچ مافی کوردی تێدا نەسەلمێندرابوو، تەنانەت بەڵێنی دابوو کە پارتیش هەڵبوەشێنێتەوە و باسی حکومەتی زاتیش نەکات. ئەوەی جێگەی ئەسەف بوو ئەوە بوو کە بەیاننامەیەک بە ناوی پارتییەوە بڵاوکرایەوە، بەڵام بەیاننامەیەک کە وەک ئەوە وابوو حکومەت خۆی نووسیبێتی، بە جۆرێک ئاماژە بەوە درابوو کە دەبێت پێشمەرگە بگەڕێتەوە بۆ شوێنی خۆی و خەریکی کار و کاسپی ئازادی خۆی بێ. وەک بڵێیت پێشمەرگایەتی کارێکی ئازایانە و سەربەخۆیانە و جوامێرانە نییە. تا دەهات ناکۆکییەکان لە نێوان پارتی و سەرکردایەتی پارتی زیاتر ئەبوو. بە تایبەتی کە کار گەیشتە سەر جێبەجێکردنی ڕێکەوتننامەکە، بارزانی لەگەڵ حکومەت ڕێککەوتبوو و خاڵی زۆر گرنگیش بەلای ئەوەوە بابەتی تەسلیم کردنەوەی ناوچە ئازادکراوەکانی وەک قەڵادزێ و ڕانیە و چوارتا و پێنجوێن و قەرەداخ و ئەو ناوچانەی تر بوو. تاکو کار گەیشتە ئەوەی کە ئەوەی بە گوێی بڕیارەکانی نەکردایە شوێنگرەوەی بۆ دادەنا. هەندێک لە شوێنگرەوەکانیش ئەفسەر و پۆلیس بوون کە ئەکران بە لێپرسراو. حیزب پێشتر ڕێکخراوی هەبوو، خەباتی کردبوو، پێشمەرگەی پێ گەیاندبوو. بەڵام ئەوانەی کە لەلایەن پارتی و مەلا مستەفاوە نێردران تەماحیان ئەوە بوو کە تەواوی دەسەڵاتەکان بگرنە دەست و خۆیان هەموو شتێک بن. بۆیە مەلا مستەفاش ئەمەی بە دەرفەت زانی و هەستا کودەتایەکی کرد بە سیفەتی ئەوەی سەرۆک حیزبە، بۆیە فەرمانی دا بە لابردنی تەواوی ئەوانەی کە گوێی لێ ناگرن و دانانی ئەوانەی کە خۆی هێناونی. ئەوانەی سڕ کران ئەوەندە ژمارەیان زۆر بوو کە گار گەیشتە لای من و منیش لە پۆستەکەم لابرام و کەسێکی تر لە جێگەم دانرا. بارزانی خەڵکی خۆی ئەنارد بۆ جێبەجێکردنی کارەکانی بۆ ئەوەی ئەگەر کەسێک بەرگری کرد بە زۆر بیسەپێنێ بەسەریدا و ناچاری بکا ئەوەی ئەو ئەیڵێت جێبەجێ بکرێت. بەڕاستی ئەوە سەرەتای کودەتایەک بوو لە ناو هێزی پێشمەرگەدا بەبێ ئەوەی سەرۆک حیزب پرس بە مەکتەبی سیاسی بکات. بەم شێوەیە دەست کرا بە هەڵوەشاندنەوەی هێزی پێشمەرگە و دروستبوونی ناکۆکی لە نێوان مەکتەبی سیاسی و پارتیدا و ئەو ناکۆکیەش یەکەمین چەخماخەی شەڕی ناوخۆ و شەڕی براکوژی و کوردکوژی بوو کە ئەو هەموو کوژراو و ماڵوێرانیەی بە شوێن خۆیدا هێنا و لێی کەوتەوە.